لەگەڵ دەستپێکردنی یەکی نیسان خەڵکی هەوڵەدەن با گاڵتەیەک دڵی یەکخۆشکن کە پێی ئەوترێ درۆی نیسان و ئەم گاڵتەیە چەند کاردانە و لێکەوتەیەکی لێ ئەکەوێتەوە بە باش و بەخراپ. با بڕێم زاین لە هەوڵەتیان پرسیم زاین ئەوان ڕایان چێ لەسەر درۆی نیسان و تا ئێستا هیچ درۆیەکیان لەگەڵا کراوە؟ با بڕێم. چەب نەخۆشم و تووشی سەرەتام ماڵەوە تەلەفۆنیان بۆ کردیم بۆ کە مردووە خۆشەویستێکم و پێمی وچشم کردووە من بەیانە مدیرەکە تەلەفۆنی بۆ کردم تی مێرۆ بووی هەواڵی گەیاندنی مردنێکمان کردووە مەسەلەن سڵاو ئەم کاتەوە باش باشی بەخێر بێ سەرچاو ئەوە کۆزاین سەلەیەکی نیسانەین وا باوەکە لە مانگی نیسانە بەناوی گاڵتەوە کۆمەڵێک درۆوە بەناوی درۆی نیسانەوە ئەکرێت جا هەیە بە شێوەیەکی جوان هەیە بە شێوەیەکی ناشرین یان بە شێوەیەکی ناخۆش هەواڵێکی ناخۆشە پێڵێ سەلام تۆ تا ئێستا درۆ لەگەڵا کراوە ڕاستی من نەمزانی کە درۆی نیسانە ئەمڕۆ ئەم مانگە مانگی نیسانە بەڵام ئەم بەیانە مدیرەکە تەلەفۆنی بۆ کردم تی مێرۆ بووی و منش هات بووم لە ڕێگاش بووم بەڵام دوای تەلەفۆنی بۆ کردمەوانێ وتی وەرەوە بۆ ئیش یعنی نەمزانی کە مانگی نیسانە باشە تۆ ئەم شتا ئەم دیاردەیە بە شتێکی باشە زانی یان زۆر کەسەیە لە گاڵتەیەکەوە کە بەناوی درۆی نیسانەوە هەواڵی مردنی کەسێکی پێڵێن تووشی شۆکە بێت تووشی چوزانم بارودۆخێکی ناخۆشە بێ بە شتێکی باشە زانی ناوەڵا زۆر زۆر ناخۆشە بەزتی من دڵم پڕ بووە ئەوە شتانە زۆر من هەر درۆشتێکی ناشرینە ناڵم زۆر زۆر پێم ناخۆش بکا و شتەم بینی شە لەگەڵ مرۆڤی ڕازوای بیت و دوور بیندا درۆی نیسان درۆ هەر درۆیەتر نیسان بێت و فەرمانگە بێوانە کۆزای ئەم ڕۆیەکی نیسانە وا باوەکە لە خۆی وا باوە لە پێش مانگی نیسان درۆیەکی لەگەڵ ئەکرێ ئەوە لە مانگی نیسانە پێت ئەڵە وەڵا ئەو شتە درۆ بوو یانی خۆی ئێستادا ئێمە زیاتر وا باوە لە یەکی نیسانە درۆکە دەست پێکا کۆتا ئێستا هیچ درۆیەکی لەگەڵا کراوە زۆر ناخۆش بێ و پێش بڵێن وەڵا درۆی نیسان بوو بەڵێ زۆرش کراوە یەکێ لەوانەی خۆشەویستێکم و پێمی وچشم کردووە دوای ماوەیەک بۆ دەرگۆ تەلەفۆنی بۆ کردم وتی وەڵا پێتم ڕابرد بەڵێ دوای کاردانەوە چی بوویان ئێوە لەو ماوەیە جیابوونەوە جیابوونەوەکەی بەڵێ ماوەیە زۆر جیابوونەوە دوایی هیچ شتێک لەو بابەتات سەری هەڵ نەدایە بۆیە منشتم بڕۆ بەڕێی خۆتا مش بەڕێی خۆم ئەنجامی درۆکە بوو بەڵێ لەو کاتێ بۆ ئێوە تووشی نەخۆشیش بێ گەر زۆر خۆشت بێ پەیامت چییە بۆ ئەو کەسانی کە ئەو درۆیانە ئەکەن بە ناوی درۆی نیسانەوە هەستی کەسی بەرامبەر ڕوشێنن چوزانم بێتاقەتی ئەکەن درۆ شتێکی زۆر ناشینە ئیدرە هەست درۆیە بێت بۆیە هیوادارم بۆ هەموو هاوڵاتیەک ئەگەر نێرە گەرمێت درۆ نەکرێت لەبەرەوەی لە درۆوە سەرچاوی هەموو شتێک هەڵە درێت بۆیە من بۆی جیابوونەوەی بەڵێ بە تاکیت نانە زۆر ئاساییە خۆت قەت هیچ درۆیەکی نەکرۆ لە کەسێک هەڵەوە درۆی نیسان هیچ غەڵەتێک هیچ درۆیەک نەکراوە بەڵێ بەڵێ خۆش بێ سەلام بێ سوپاس هەمووان چاو لە تۆ شانی نییە خێر بن سەرچاو سەرچاو چەب نەخۆشم و تووشی سەرەتام ماڵەوە تەلەفۆنیان بۆ کردیم بۆ کە مردووە خۆشەویستێکم و پێمی وچشم کردووە من بەیانە مدیرەکە تەلەفۆنی بۆ کردم تی مێرۆ بووی هەواڵی گەیاندنی مردنێکمان کردووە مەسەلەن حتما زای ئەمڕۆ چەنی مانگا بەڵێ حەوتی نیسانە حەوتی مانگ نازە لێ تێک چە یەک حەفتە لە پێشە ئەمڕۆیەکی نیسانە ئاها وایە ڕاستە باشە هەرو گۆزانین مانگی نیسان بۆ ناسراوەکە جوانیش نییە پێڵم بەڵام خەڵکان درۆ لەگەڵ یەکەکەن بە ناوی گاڵتەکردنەوە جا زۆر جار هەیە ئەو درۆیە درۆیەکی زۆر ناخۆشە یا هەواڵێکی ناخۆشە دەن دوێڵێن ئەو درۆی نیسانە قەڕوو بە ڕۆیشتە بوویتە تۆ بەڵە کاتێک لە مەکتەب بووم ئیتر ڕەفیقێکم وتی هینا ئەوە دەیکرد تەلەفۆنی بۆ ماڵەوە تەلەفۆنیان بۆ کردین بۆ کە مردووە منیش دەستم کرد بە گریان بە پەلە ڕام کردەوە بۆ ماڵەوە جانتاکەشم لە مەکتەب جێهێشت ئیتر کە ڕۆشتمەوە هەر ئەگریان بەڕێگاوە ئیتر کە گەشتمە ماڵەوە سەرەکەم باوکم دانیشتووە ئەینجا خەریب بوو ئەبوورامەوە کاردانەوە چی بوو لەگەڵەوە ڕەفیقەت دوای کە ڕۆشتمەوە بۆ مەکتەب ئیتر قسەم لەگەڵ نەکردەوە ئەم دیاردەی بەلای تۆ دیاردەیەکی باش نا باش نییە چونکە تۆ لە پڕە ئەیترس ئەو کەسە ئەترسێنی ئەوە ئەگەری هەیە سەڵمەیەک تووشی بە شتێکی یان خراپی ڕووبات پێم وایە باش نییە سڵاو لە تۆش بەرەزم گۆزانی ئەمڕۆ یەکی نیسانە یەکی نیسانی شوا باوەکە ئەڵێن درۆیتی ئەکرێت درۆی نیسانە و نازانم کۆمەڵەشتی ناخۆش دەست درۆ لەگەڵاتا من نەخێر جار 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 هەندێ جا کردومە باشە ئەو کەسی
که ادرو لگال کرد بنا دروی نیسان و چی کردنه که بودی که زنی اشتی که تو به تو راست نیه هیچ کردنه که خوش بوله یا که پیم تو امرو یا که چی پیم تو آخر مثلا حوالی گندنی مردن یک من کردو مثلا وان مردن خوش حوالی که مثلا زور به زور لپیجا مثلا نیکین مثلا اون فرقه ای که خوما حزم علیتی باشه خبر یک دا وزن فلان یاری زن یک مازو خوشه مثلا او یاری زن لو فرقه روسو یا فرقه رخمالیتی ایو یاری زن کرے کو را بار دی نیو کو صعوبت ما شوت مان فلان یاری زن دان کریو به مبلغ شیونه او باشه امشتی کتو کرلانه زور قرس نه بو بین یعنی شتی اسای بو کزای درو یا درونیا مام زور کسای یعنی شتی زور قرس تراله مکبازی مردنی کسای عزیزه تو کتو نه خوشه او تقریبا کویت باری نه خوشی او از این سو نه تو شیشتک بیه تو شیشوک بیه پیوز نگه هنده جار مبالغه که این لوشته ها براست اشتیک اگر مثلا یکی نیسانش بیه اگر دروکش که این لمنگی نیسان اشتیک بیه مجالی ویت یه به تو زی خوش بیه آه درو هر دروه نه درو هر دروه تاکید بیه هیچ مجالی تیانیه درو هر دروه ایت سپی بیه راستی بیه سلاو لطش ازانی امرو چنی مانده؟ لایت ایبو نازانی یکی نیسانه؟ باشه یکی نیسان بله قد دروی نیسان لگل فکر او؟ ای طبعا بیگو ما کرده او نخوش دروی درو که لگل فکر او به چی بود؟ نخوش دروی درو اوه لگل مثلا بابا کرده اگه بیدر چین لگل کچه یعنی رفیق خود بیه قبل خود بیه دروی که دگل اگه زوشتی نخوش بله دو ایو آقی گوار با اقصه زیاترم بوف که بزانم چی بود یعنی چیت بیا بود؟ وانو منه بروش تای واره تو لگل ایتا اقصه بوکی تو اگه تا مثلا روش مثلا بو وی لگل رکی زواج کرد کچی خیانت تلیگا و درو او پیلی نیش نیسا نه اصلا او بابلین اشتی کی جایا بلام هیا هر بناوی دروی نیسان و دروی که لگل اشتی کی ناخوش بود ویالا والا دروی نیسان دو مثلا لناکاو دید باس مسئله بگا ام توش راوسی بوی سری بود جولینی دو اون از این پیلی والا دروی نیسان یعنی هیچ دو نمایو ناخوش رین چی بو که او دروی که لگل فکر او دروی نیسانیش بو بلام زور ناخوش بو تو پیم تأثیر بوی لایت شون یعنی لسه شون دوباره گیده بوم بو نمونه ای طبعا قد ها بو بلین والا اخوانه که دیایی کت یا باو کت مردو روشو تو ای بیانی ایگم نو دو مثلا هاوری ایگ نیز خوما ایم فلان کس زانی دی مثلا هاوری ایگم زو خوش شوید بیم تو مردو که چی چیزی لا فیسا رس مشتیا بلا وقت دوی تلفونی باگی تلفونی گلی دقصد دقلاق یعنی چی زو نخوش شوید نگاو نو چی بو برام برای کلی نو ای اوه یعنی درو نیسان بو وایا وکسو بوی نچوی بوی ای طبعا ای چون بوی نارن با ای ترش ابینی بس کز بی ناتون برای مکت فی بلین هلی لدور و پیلی سلام سر چاو گم بخیر بی زور سپاس داری امروم لسر دروی نیسان امی بزنم تا اصر دروی نیسان لگل اکراو حتما دروم لگل اکراو رفیقی کم بو اوکاتا لمکتب بوین و تیتر من نامو بمکتب نخوش مو توشی سرطان بمو امانا مش دور بيوم نخوش و دستم كربا گريان دوای پیانو تم والا دروی نیسانا ای دوی کردانو تی زور بیتا قد بوم پی براستی یکم جار بلا هم دوای تر زور پی کریم اما یرده بلای تو دیار دیکی باشا خوی اما وکو نیسان خوشا امشتان هیلا ناو رفیق و برادر و خزم و کسا بلا هم وکو تر هنه جار جاری وی حالتکان با راستی ورگری هنه جار نه یو دارم له مدامه راس کو به قربانی بخیر من سرچا سلام توش یو کو زین امرو یکی نیسانه و با وک لمان گی نیسانه بنا گالتا کرنا و کومله درو له گله کن دنا هاورا کانا دا ولا درو نیسان و زم تو چ درو یک له گلا کرا و یم تل کسا و درو کو زبنا و گالتا والا درو درون زو کو زو بس درو نیسان شون کو زو درو زور کرجو درو نیسان ش زور کرجو آره والا آفرین راز بود بسیار ازا درام زو کرده نه بسی او دروه نکنیم بسی دروی نیسانه کنیم چی دروه که لگل کسی که کرده و زور زخم بود بید و بلای والای دروی نیسان بود درام لگل برادر یک من کرد خوام لیره نجم نه ملاته نجم نه بریتانی نجم ما های پانز ساله لیم برادر یک بود زمانی نه ازانی زمانی نه ازانی و آنها خون کرد به مترجم لی به انگلیسی خون لی کرد به مترجمی کردی و انگلیسی باشم ترجمه کرد و اوتام جواب ورگرد و ایش کسی با برادرکانی همو شیرینی و شتی کری و شتکش وانه و دادوای هفته یکش
لدوای هفته یکی پی نشود دوای انجوابی ورگرد لآخیره پیم مزوری پی نخوش و تمام بومود و تیزانی چی مصرفی اکم کرد داما آره والا باشه تو پید باشه امشتا ام دیارده که های ماوی چند ساله که زیادر بدی اکره ولی همو جیانی شا ام دیارده هی بلام تو بشتی که باشی ازانی درو اندرو نیسانه نجار خوشه دروش بود رو اگر هی بشه کی خوش یعنی شته کی سوکتر بالام هی دروی زور زخم که بناوی کسی که مردوه آوانیا لگل آوانیم آوان لگل آوانیم دست سپاس با کودیار و ازانین که دروی نیسان له همو جیهانه با و دناو کمال کاریا پروپاگاندا اکیت و دواتر اشکرا کرد که اما دروی نیسانه و میجوی دروی نیسانیش لا ولاتی فرانسا و سری هل داو بو یکم جار و چنین چیروکیش لخو اگریتی که لو چیروکانه که یا خود لنگ دیاتی او چیروکانه اوه که لا سالی 1860 کسی کستا و بانگیش کرنی هزاران مال بو آهنگیک لا نزیگ برجی لندن دواتر که درکو دروی نیسان بو و یکی کتریش لو چیروکانی که زور دیاره و نای چو تکتیبی گینسا و او بو که کسی کستا با نامه نردن بو زیادر لدو صد بازرگان گورکان و داوی دیکرن که جمعه تایبتکانی پیبدن که گوای پیامی خیل ایو بیگینید که امش ده همان کاتا دروی نیسان بو و با گورتین دروش ده انرتو لکتی بی گرین تیشا تو مال کراوا وکو ازاین که لهمو جیهانه ام دروی باو اکریت بالام کردانه و لکو تی زور خرابو ناشرینی ابید که زور جار با حوالی مردنی کسی کی عزیز و کسی کی نزیک او دروی من لگل اکریت بویا اگر ام درویه کم ناکریته و یا ناتوانی بدن بری بکین اگر اشی کین با بشوی آسان تر بید که دلی کسی بران بری پی نرنجینو دلی کسیش نشکنین تا برنامه خیتر خواتان بگل